کسی نیه مادام ئێوە زود ئیرادەی زاری خۆتانن. هەموو ملەتێک ئینسانێتی هەموو ملەتێک ئەوەی کە ئیرادەی خۆی و ملەت دەروێ ئیرادە بە عەقڵ دەردەبرێ. عەقڵ شتێکی جەماعیە. ئێمە باقی جەماعی ئێمە هەموو ملەتان مێژوومانە. ئێمە پیرزان هەرە سەفرەوە دەست پێ بکەین. هەموو ملەتان کە ویستوانە وڵاتی بە خۆیان دروست بکەن هاتوون بە یەکەوە چیمان لەوێ چۆن بێ چ ئازادێک بیتین بە ملەتەکەمان ئەوە لە دەستوورەکە دەستوورێکی دیموکراتیدا دادەنێت. ئێوە 20 ساڵە نەتانیشتوە دەستوری بۆ وڵاتە دروست بێت. یاسایەک یاسای مافی یەکسانی کەوا ئەم وڵاتەی هەموو کوردێکە یکس و قوڕانی کورد هەموو یەکە یاسایە کە هەموو کەسێک بۆی هەیە خاوەن زەوی بێ خاوەن هەرز بێ خاوەن خانوو بێ کە ئیشێکە بێ وەزیفەیەکە بێ هەموو کەس بە پێیتوانە داوای دەکات. ئێوە تا ئێستا یاسای ئیکۆل ئۆپۆرتونیتی یاسای مافی یەکسانیتان دەر نەکردووە بۆ ئەوەی هەموو ژیانی بازرگانی ئیقتیساد هەرز وەزیفە هەمووی بە پیاوانی حیزب بە پیاوانی بنەماڵە ببێ و ئەم هەموو کوشتن و برین و خۆکوشتنی ژنان و بیبی بمەساتە لە ئەوەیە لە ئەوەیە هیچ ئیشێک نییە هیچ دەروازەیەکی ژیان نیە هیچ هیوایەک نیە هەموو دەبێت بچێتە کابایەکی حیزبی کە لە بۆشی خۆفرۆشی بنەماڵە پەرستی حیزب پەرست کە هیچ قیمەت بە ئینسانەتدا ناکات چونکە ئەو هەموو دەسەڵات و ئەو هەموو سەرۆت و سامان و تەلارەی دەستکەوتووە تەنیا بە خۆفرۆشی بە ماستاوچێتی بەبێ ئەوەی قابلیتێکی ئەو ئینسانەتێکی هەبێت. ئایا ملەت چۆن ئێوە دروست دەکرێت؟ ئێمە دەبن هەزاران دەستگایمان هەبێت. ئێوە تەنیا دەستگای ئەکادیمیەکانیش باوەڕ بکەن باوەڕ بکەن من هیچ مبالغەیە نییە جامی ئەکانی کوردستان بە هیچ شێوەیە بە هیچ شێوەیە بە هیچ شێوە دووبارە یەکەمەوە مستەوای سانەوێکی ئەم وڵاتانیان نییە. بۆ واکەن ئێوە چیتان بەسەر جامی ئەوێ بۆ ناوان ئینسانێکی کورد ئەوانی دەرەوە ناوە بە پێی مۆدێلەکانی ئەکادیمای جیهانی دێن دەرز بڵێنەوە ئێوە حیزب دووکەنەوە لە جامێنە. بەڵام ئێوە نەخشەیەکی استیخباراتی داگیرکەران جێبەجێکرد کە کورد داڕزێنن ئیقتسادەکەی داڕزێنن شەخسێتی داڕزێنن سایکۆلۆجی داڕزێنن مێژوەکەی هەڵگێڕنەوە ئیقتسادی لەناو بەرن تەنیا کورد ئەو 250,000 چەکدارێ وەکو جارج وەکو مرتەزەقان بۆ خزمەتی ئەمریکا وێزەکانی بەرەوە بەکاری بێن و خۆشتان بەکاری بێنن ئەوانە کە پێشبەدەیەکی قوڕبەساکە دوومان مەعاشەکەی نەدرێ چ بناوەکەی بژێرێ نائیلاجە ئەم سیستەمە قوبوڵ بکە. ئێوە زۆر بەتەڕەقی زۆر بە نائینسانی زۆر بە ناتەوەری زۆر بە خیانەتکارانە ئەم سیستەمە بەردەوام پێدەن بۆ تەنیا بۆ مەسلحەتی شەخسی بۆ مەسلحەتی بنەماڵەی خۆتان. سیوەشی ئابەرهەمی ئەوەیە ئێوە سیوەشی ئاب ئەتوانبرا زیاتی وکار مەسوود بزار بە قسە بڵێ ئاویش بەس لە سلێمانی کە داوای لێبردن داوای لێبردن بۆ وتێکی زلەیەک لێبدە لە سیوەشی ئاب ئەمە زیاتر لە 30,000 هاتوون وەڵام مناڵەکانە نازانن لەکوێیە وەکو نووسیمە لەوێ بەڕاستی خەڵکی ئەوە بەبێ زۆر بە ئازایانە بەبێ ئەوەی بترسن وتیار لەسەر ڤیدیۆەکە مانگرا خەڵکی تەختە کە 122,000 ئافرەت تەحەدای جنسیان یەکردوە چونکە خزمەکانی پێشمەرگە بوون. ئایا ئەم تاوانانەوە بە ئاسانی دەڕۆن و ئێستا ماڵ من خەڵک نەگەڕاوەتە ماڵی مدادەخۆیان 34,000 کەس ئەم ملەتە داکردە مختەمەرێک بۆ کوشتن مختەمەرێک بۆ مردن مختەمەرێک بۆ داڕزاندن. بەڕاستی منان دەکەم ئینسانی کورد تازە وەزیری تەندروستی ئەڵێ هەموو کەس نەخۆشی نەفسی هەیە سۆ نەخۆشی نەفسی تێنابێت لەگەڵ ئەم سیستەمە گەندەڵ و تاوانکار و درندەیە ئێوە کە ڕۆژ نییە ئینسان بە سارە نەمرێ بە خواردن نەمرێ بە ژار نەمرێ بە نەخۆشی نەفسی نەمرێ وڵاتەدا. ئێوە شەرۆک ئینسانی نەبێ لێرە لاجیەکی دەرەوە بێ لاجیەکە مافی لاجیەشی نەبێ هاتبێ ئافرەتی مناڵی لەگەڵ بێ بە قانون جەریمەیە ئەو مناڵەگە ڕۆژ لەسەر جا دەکرێت ئەبێ ئوتێلەکە شەی بە 1,000-2,000 بێ بەس بۆ پاراستنی مناڵ. ئێمە مناڵانی ئەنفاد من بینی من بڕۆن لە ئوردوگاکانی سەبۆد و شۆڕش و ڕزگاری ئەبانە سەیران کە بزانە ئەو مناڵانە چۆنە ژین وەک خۆڵە ژین لە خۆڵە ژین کچەکانی ساڵەکەن ئێوە تەعدان لە یەکەن لە کچەکانیان جات ئێوەی زەمیرتان بێ کە ئەمە خوێنی شەیدەکانی ئێمە من هیچ کەسێکم لە گەرمان نەبینیوە لە دوو شەهید تاسی و دوو شەهید یاد نەبێت یعنی لە دوو شەهید کەم تاسی دوو شەهید دوای وتیان باشە باشە ئێمە ئەو هەموو شەیدانان هیچیان نەکرد بۆ ئەنفاد هیچانی براکوژی ئەی ئێمە بۆ ئەوەدە پێشمەرگەی ئێمە لە کلاقاسم بەکوژدا ئەی بۆ ئەوەدە پێشمەرگەی ئێمە لە کەمچی حەماقا بەکوژدا ئێوە وەڵام هیچ پرسیارێکی ژیانی کەرامەتی ئەم ملێتە ئەو هەموو کوشتن و بڕین و تاوان و جەریمە و خیانەت و خۆفرۆشتن و پێش سیلێکی ئاو دوای سیلێکی ئاو ناتوانێت وەڵام هیچ پرسیارێک بدەنەوە ناتوانێت هیچ یاسا بەرامبەر هیچ یاسایەک بوەستن کە ئێوە دادگایی بکات کە حەق و عەدالەت بۆ ئەم ملێتە بژێنێتەوە. ئێوە ئەم ملەتە لای کردۆتە مختەبەرێک بۆ کوشتن بۆ بڕین بۆ دزی بۆ تاڵان بۆ داوێن پیسی ئەمە ئینسانێتەکەتان ئەو هەموو خەبات و نووسین و
ئەمەیە پەرلەمانەکەتان، ئەمەیە سیستمەکەتان، ئەمەیە موواساساتەکەتان. ئەگەر ئێوە ڕاست دەکەن لە چەندەها ساڵ زیاتر لە 30 ساڵ جێسر ماندێلا ژنەکەی وێنی ماندێلا ژنی بوو، دوای 7 ساڵی لەسز نابوو، من خۆم لە غەرب بووم، ئەو شتێکی گەنج بوو، هەموو خەباتەکانی سەر جادە بەرامبەر ئەمریکا، بەرامبەر غەرب، بەرامبەر بەریتانیا، بەرامبەر ڕەگەزی سپی، ئەو ژنە خەباتەکانی کردووە. کەچی کە هاتە دەرەوە وتیان ئەو ژنەش کۆمەڵە گەنجی لەگەڵ ئەو کۆمەڵە گەنجە گەنجێکیان تەحسیل داوە لەسەری ئیسپات بە تەلاقی دا ژنەکەی خۆی یەکەم شت بەس لەسەر ئەوەی ئەو گەنجانەی کە تیمپێکی فوتبۆڵ بوون گەنجێکی تریان دەست کوژرا بوو، ژنەکەی تەلاق دە ژنەکەیان دەرکرد و محاسەبەیان کرد. ئێوە بەرامبەر کوشتنی ئەلفاندانی 182,000 ئینسانی کورد، بەرامبەر شەڕی براپوژی 50,000 ئینسانی کورد، بەرامبەر 20 ساڵ دواخستنی ئەم میلەتە، بەربەریکردنی ئەم میلەتە، دارزانی ئیقتسادمان، ئابووریمان، ژیانی ئەکادیمیمان، خوێندن و پەروەردە و هیچ موەسەساتێکتان نەیستەوە، موەسەساتێکی حیزبی گەندەڵی پارەدزی کۆمپانیایانەی کە کەس هیچ ئەساسێکیان نییە، چونکە لە هیچ وڵاتێکدا نییە کۆمپانیا بە قانون نەبێت، قانونی کۆمپانیاکان نەبێت، هیچ وڵاتێکدا نییە کۆمپانیا ساڵانە راپۆرت بڵاو نەکاتەوە پارەکانی لەکردێنێت، چەندی سەرکردە، چەند پرۆژەیە و پرۆژەکانی چەند باش بوون، چەند باش نەبوون. ئەم سەردەمی تەکنۆلۆجیایە ئێستا لێرە وان لێ کردووە کە هەر مەسەفێکی حکوومەت لە 1000 تاوە زیاتر بێت ئەبرە سەر ئینتەرنێت بڵاو بکرێتەوە. بەشە ئێمە 10,000 ملیۆن دۆلار بەس لە حکوومەتی عێراق دێن بوو بە کەس ناڵن، ئەوە تا خۆ بە ئاسایی نتوانن ئینتەرنێتەوە بڵاوی بکەنەوە، هەر وەزارەتە ئەو پارەی چۆن سەرف دەکات بۆ شوێ ئەچێ چی ئەکات. سویچی ئاب بەردەوامە، من حەزم دەکرد دوعا خوازی بەسەر دوعا ئاسمان بەردەوام نەبوو بێ لا پەڕەش تازەمان بکرێتەوە. ئێمە تەنیا بەوە وێکە رابردوو حسابەکانی رابردوو هەرکەین، مەلەفەکانی رابردوو بە شێوەیەکی قانون داخەین لەسەر دوو ئەساس، دووبارە یەکەمم بە ئەکادمیا بە دراساتی ئەکادمی واز لە جامیعەکان بێن، با جامیعەکان ئازاد بن، کەچی سەیر ەکەین لە دەرەوەش ەکە یەشێک دراسەیەکە ڕۆژێک قانونی فەرد کابراایەکی جاسووسە، ڕۆژێکی تر دێ ئێستا کە بیبۆڕێ و بڵێ سیستمەکە وایە یا مەکی بازاری بکات تەواوە بێت ئەبێتە گەورەتری مێژنووسی کورد. ئەمان ئەمڕۆ ئەسلی تەکنۆلۆجیایە، ئەسلی زانیرە، ئەسلی ئەکادمیە، ئەمڕۆ هەموو گەنجێک بە کلیچێکی سەر کۆمپیوتەر توانی مەعلوماتی بینایی پێ بێت، ئێوە ناتوانن ئەم ڕاستی لە خەڵک بشارنەوە. تەنیا ئەوەی ئێمە بە سیستمێکی یاسایی، بە سیستمێکی عەدالەت، با ئێمە یەکەم دەستوورێکی دیموکراتی بە وڵاتەکەمان دانین، دەستوورێکە کە ماف و ئازادەکانی ئینسانی کورد بپارێزێ و بۆ هۆی پاسەوانی ئەو دەستوورەش بکەین، ئێمە پێویستمان بە دادایەکی دەستووری باڵایە، دادایەکی سەربەخۆ کە ئەگەر شکات لە پێشبەرگێ بکەین، لە پۆلیسی بکەین، لە کارمەسکول بکەین، لە مامزرای بکەین، ئەو دەستوورە بتوانێت ئەو محکمە دەستووری وەکو ڕادەی ملەتەکەمان، وەکو ڕادەی جەماعی، وەکو مەسلحەتی من بتوانێت ئەوانیش محاسبە بکە. ئەجینا کە تۆ مەسئولێکی حیزبی بسووتین مەسئولەوە بسوود لە گەورەترین جەریمە بکە، تاکو سەرۆک حیزبەکان کەس نەتوانێت محاسبان بکە، ئێمە لە وڵاتێکی بەربەرستان و وحشەت دەژین و هەر بەو شێوە دەمێنێتەوە. ئێمە تەنیا بەوە دەبیسن قانونێک دەکەین، قانونی یەکسانی کە تعیینکردن لەسەر بنەماڵەیەتی، لەسەر خزمەتی، لەسەر واستەگەری، لەسەر حیزباتی بکرێتە جەریمەیەکی ئەخلاقی ئینسانی، هەموو کەسێک بە پێی شهادە ببێتەوە. هەزاران کەس لێرە من ئەان بینم وەڵاهی گریانم بۆ دێڵێ مە کەی ئەگەڕێنەوە، ڕۆژێکە دوێنێ کوڕەکەم بینی 11 سەعات بۆ تووشە گیر دەکە. ئەڵێ ئەم بەختەوەر چ بەختێوەرێکە ئێمە لە غەرب بەو شێوە بژین، 11 سەعات بۆ تووشێ نازانێ چەنیشی داتی. ئەو هەموو خەڵکە لێرەش هەیە خۆوەکوژێ بەس ئەوەی نەلێرنەوە کوردستان، ئێوە ئەم دۆزە خەتەر بۆ ئینسانی کورد دروست کردووە. ئێمە دوایین بە سیستمێکی قانونی یاسایی عەدالەت پەروەری سیستمێک دانین. ئەگەر پەرلەمان سەکێ زۆر سەیە ئێوە دوژمنی پەرنانی پەرلەمان سەکێ، پەرلەمان پەرلەمانی ئێوەیە، ئەگەر پەرلەمان سەرکەوتن بێت، پەرلەمانیش دیموکراتی بێت، پەرلەمانێک بێت لە جیاتی ئەوەی ئۆباما بانگ تەنکا وەکو سەرۆک خێڵ و سەرۆک خێزانی بۆ لای خۆی ئۆباما وەکو تورکیا کە لە تورکیا چوو لە پەرلەمانەکەیدا قسەی بۆ هەموو موسڵمانانی دنیا کرد کە کەسێک ئێحترام بە پەرلەمانەکە نەکەن، ئێحترام بە تۆ ناکات، تۆ وەکو ئەداتێک، وەکو دەڵاڵێکی سیاسی و بازرگانی، وەکو پێشتر وتم بەکارتان دێن. بەڵام ئەگەر ڕێزی پەرلەمانەکەی گرتی، بەڵام چێ ڕێزی پەرلەمانی گرتی، خۆ ڕێزی پەرلەمانەکە نەگری. پەرلەمان دەسەڵاتی سفرە، پەرلەمان دەسەڵاتی شەشەم کەمترە، دەسەڵاتی شەشەم کەمترە لە کوردستان. ئەگەر ئێوە دەسەڵات، ئەگەر ئێستا چێ بڕۆن دراسەی مێژووی کەمال ئاتاتورک بکەن، کەمال ئاتاتورک یەکسەر هەموو سیستمی ئەوروپی دامەزران، ئەو لە ڕەمزی خەلافەت بوو، 600 خەلافەت لە